چکو باران نییە خۆزانی جەویش خۆشە ئەمڕۆ جەوی سیارەشتنە یاڵا با سیارەکە بشۆرم خوا سیارەکەش پیس بووە ئێستا پاک پاک دەکەمەوە جوان جوانەوە شۆرم چکو بارانیش نییە ئەمڕۆ زانانی لە کوێنم شۆردووە چەند چڵکنە جوان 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 دەی چڵک وەرە خوارەوە دەی کۆڵ وەرە خوارەوە دەی ئەمڕۆ بارانێ با سیارەکە جواب بشۆرم زۆر پیس بووە زانی ئەو شێرەی ئەو شێرەی ئەو شێرەی زۆرم هێنا مواعیدیش ماوە ئەمڕۆ ڕێکاتی مواعیدەکەی بەڵێ کاوڵە گیان وەڵا لەبیرمە لەبیرمە گیانەکەم یعنی ئێستا بێمە خزمەتی بەڕێزت زۆر باشە گیانەکەم باشە تەواو منیش ئەوە تەواوم لە ئیش باشە گیانەکەم باشە دیاڵە دەی یاڵا خوا لەگەڵ هەر ئێستا دێم یاڵا خوا لەگەڵ خوا لەگەڵ سپاس بۆ خوا ئەمڕۆش لە ئیش تەواو بین گوڵەپانەش با بەخۆی بگڕێت خوا بیگوژێنەوە بۆ بیگوژێنەوە با بۆ خۆی بگڕێ خۆ هەم سپێنە هەرێمەوە بەیرە لە دیار بەحرێک بیت لە سێ جار زیاتر دەموچاوت بشۆری ئەچێتە خانەی ئیسرافەوە. یەکێ لەوانەی کە منی سەرسام کردووە پەیڕەو پرۆگرامی ئەم دەوڵەتەیە کە هیچی تیا بەسەر نییە. بۆ نموونە ئێستا حالیا سەعاتەکەی داناوە بەس هێشتا پلانەکەی دانەڕشتووە. وەک مامۆستایەکی ئاینی لە ئیسلامدا چۆن هاتووە کاتێک کە مرۆڤێک شت بە هەدەر ئەدات ئەو ئەو شتە ئەو سامانە سروشتیانە ئەو سامانە نەتەوەیانە کە هەن بە نمونە ئاو و کارەبا کەسانێکمان هەیە وەکو پێویست قەدری ناگرێت ئاوەکە بەپێ پێویست بەکاری ناهێنێ زیادەڕۆی تێدا ئەکات و دواتر ئەیڕێژێت یاخود بۆ منە کارەبا ئەچێتە ژوورێکەوە دوای ژوورەکە لە دەرەوە گڵۆپەکە ناکوژێنێتەوە کە ئیشی بە شوێنەکە نەما تا چەند ئیسلام نەهی لەو شتانە کردووە کە زیانی هەیە و ئەو شتانەی کە ئیسرافی تێدا دەکرێت. بەڵێ بەناوی خوای گەورە سوپاس بۆ جەنابتان. هەڵبەتە دیاردەی بەفیڕۆدانی کارەبا و بەفیڕۆدانی ئاو و هەر شتێکی تریش لە ئیسلامدا لە حەدی خۆی زیاتر تەجاوز کا و تێپەڕ بکا ئیسلام قەدەغەی ئەکات. خوای پەروەردگار لە چەندین ئایەتی قورئانا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە چەندین فەرموودەیا ئاماژەیان بەوە کردووە کە ئینسانی موسڵمان ئەبێ لە بەکارهێنانی شتومەکەکانە لە بەکارهێنانی ئەو پێداویستیانەی کە لە ژیانا هەیە زیادەڕەوی نەکەن. جا کارەبا و ئاویش یەکێکە لەو بابەتانەی کە بەڕاستی نەوعەن ما زیادەڕەوی تێدا ئەکرێ ئەگەرچی لە وڵاتی ئێمە وەکو پێویست ئاو و کارەبا دابین نەکراوە بەڵام ئەو مقدارەی کە هەیە بەڕاستی زیادەڕەوی تێدا ئەکرێ بە نمرە کەسێک ئەچێتە ژوورێکەوە دواتر کە دەرەچێ ئیشی بۆ ژوورە نامێنێت جێگەی خۆیەتی بیکوژێنێتەوە یان کۆمەڵێک گڵۆپی زۆری لە دەرەوە بۆ زینەت و جوانی داناوە یا بۆ نمونە زیاد لە پێویست ئاو بە فیڕۆ ئەدا هەموو ئەمانە لە ئیسلامدا قەدەغەی لێکراوە. لەو پێش خەڵک ئەوەی بەو شێوەیە نەبوو ینی هەستی بەو مەسوولێتە نەکرد مەسەن چەند گڵۆپێکی زیای داگرسان بە ڕۆژ من ئاگادارم دراوسێمان هەبووە ینی گڵۆپی ینی سەر دەرگا و حەوشە و ئەمانی داگرساندووە بەبێ ئەوەی بیکوژێنێتەوە بەس ئیستا هەستەکەم لەوەتی ئەمە تقریبان یەک دوو ساڵێک ئەم وەزع ئاوای لاتووە خەڵک ئەو ینی محاولەیەکە کارەبا کەم بەکاربێنێ ینی چەند وەکو من متابعەی خەڵک بکەم بە عام ئەو شوێنانی کە بەکاری نایەنێ گڵۆپەکانی کوژاوەتەوە ئەو شوێنانیشی کە بەکارین داگرسێن دواییەتە دەر من وەکو ماڵی خۆمانی سە من ئەیکوژێنم و کە ئیشم پێی نەبێ و ئاوش بە هەمان شێوە بەڵام بەعزێ ینی هینەکە بینم حاڵەتێکە بینم ئیسە شەرماوە وەکو ئاو چونکە خەڵک هەستەکە ئاوەکە باشە ئیستا یانی چۆن ئەڵێی ئاوەکە هەر بەو شێوەیە بەکارئەهێنێت یانی تەوافەیەک کە مەسەلەن لانی بڵێم بە 5000 بێت ئەو تەوافەیە دانانێ لە تەنکیەکە بۆ تەنکیەکە نایبەسێت بە بەردەوامی ئەو ئاوە کە یەتەوە مەسەلەن سەعاتێ دوو سەعات و نیو ئەو تەنکیە پڕە بێ لە دوایەوە تا سەعات و نیوێک کە ئاو هەیە ئەو ئاوە ئەڕوات. شەو گڵۆپەکانی دەرەوە هەڵەکەیت؟ کە ڕۆژ ڕووناک بووە هیچ پێویست ناکا گوڵۆپە بگڕێت تا چەند ڕووداوە بەیانی کە هەستای گوڵۆپەکان کوژێنیتەوە. فعلەن ئەوە ئی پیشەی ڕۆژانەمە بەردەوام پیشەی ڕۆژانەمە هەر کاتێک هەڵەسم یەکەم شت گڵۆپەکانی دەرەوە بکەمەوە بەردەوام. ئەوەش ئەگەر بکرێ باشترە بۆ عام لەبەرەوەی بەڕاستی ئێستا وازانم محاویلەکان هینیان بۆ داناوە جۆزیان بۆ داناوە هەڵەسێتەوە ینی تەجروئێک هەر کاتێک کە تۆ هەستایەوە تر دیارەیە کە زەختی لەسرە. ئێستا ئەگەر کامێرەمانی هاوکارم بیگوازێتەوە بۆم لە پشتی سەری تۆوە بە دیاریکراوی مەجموعەی ڕووناکی ئیشەکات لە کاتێکا کە ئێستا ڕۆژی ڕووناکە هیچ پێویست ناکات پێت وانیە ئەمە زیادە بێ ئیشکردنی؟ ئەوە ئەکەوێتەوە سەر پلانی دایرەی کارەبا خۆی ئەوان خۆیان سعرێکیان بۆ مەحدود کردوون ئەویش ئارەزوی خۆیەتی بەکارێنێ ئەگەر بیکا بە سەعات و بە بە کیلۆوات بیان ناتێ یان بە حساباتانە بیان ناتێ ئەویش ئەو مەسرەفە ناکە. ڕێز نەگرتن لە هەر شتێک پێت وا نییە لە کۆتاییا لە دەستی بدەین؟ بە تەئکید بە تەئکید ئەوە کارەباکە بە چاوی خۆمان هەموومان ئەیبینین چۆن چی لێ هاتووە بە هیوادارم ئەو خەڵکە بە خۆیا بچێتەوە یانی لەو ناحیەوە بەڕاستی با ئێمە هەموو شتێ نەڵێن خەتای حکومەتە حکومەتیش کێ حکومەت خەڵکە هەمووی وایە وا نییە لەبەرەوە ئینسان داواکارم لە هەموو کەسێک کەوا یان لە مامۆستا ئاینیەکان لە منبەرەکانە باسی بکەن بەڕاستی ئەوە خەڵک زۆر تەسیرەکان سەر خەڵک و لە ئیزاعەکان یعنی ئەو چەند ئیزاعێکی زۆرمان ئێمە خەڵ بە یعنی وەکو مانشێتێک باسی بکەن کە وا کارێکی ئاینیە و دەست لە بینەوە بگرن بە ئەوە بگرن بە کارەباوە بگرن هیوادارم خەڵک بۆ مەسولیەتەوە ئاو کارەبا بەکار بێنێ کەوا حاڵەتێکی زەرورە بۆ خەڵک. سڵاو خۆشەویستانم خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانە بووینە میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆ لەگەڵ کامێرەمانی هاوکارم کۆسار پەیوەند پەیامێکی دیکەی هاوڵاتیان لەنێو شاری سلێمانی بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی ئەوەی پەیامی ئەم جارەشمان جێگەی دڵخۆشی و ڕەزامەندی ئێوەی بەڕێز بێت. بەڕێزان ئەمڕۆ دەمانەوێت لەسەر دوو شت ئیش بکەین ئەویش بەفیڕۆدانی ئاو و بەفیڕۆدانی کارەبایە. ڕەنگە ئیستا هاوڵاتیان باس لەوە بکەن بڵێن کاکی پێشکەشکار باسی کارەبا دەکا بەڵام کوا کارەبا هەیە؟ بەڵام ئێمە دەڵێین ئەگەر لە شەو و ڕۆژێکیشا تەنها یەک کاتژمێر کارەبا هەبێت پێویستە بەپێی پێویست بەکاری بێنیت. ئەو ئاوەی کە لەبەردەستمانایە پێویستە بەپێی پێویست بەکاری بێنین. زیادەڕۆیی تێدا نەکەین چونکم بەپێی شەرع، بەپێی یاسا، بەپێی عورف، بەپێی نەریت، بەپێی ڕەوشت، بەپێی بەها ڕەوشتە جوانەکان هەر شتێک لە زیادە بەکاری بێنیت و بە فیڕۆی بدەیت لە کۆتاییدا لێپرسینەوەی لەسەرە و لە کۆتاییشدا ئەبێتە هۆی بڕینی ئەو شتە. کەسانێکمان هەیە بەداخەوە دەبینیت ڕۆژی ڕووناک گڵۆپەکانی دەروی نەکوژاندۆتەوە ئەم گڵۆپانە ئیش ئەکەن. کەسانێکمان هەیە سۆندە دەگرێت بەدەستیەوە کۆڵانی پێ ئەشۆرێت لە کاتێکا هیچ پێویست ناکات کۆڵان بشۆرێت. کەسانێکمان هەیە ئەچێتە ژوورێکەوە شتێکی پێویستە گڵۆپەکان هەم یەڵەکات کە دێتە دەرەوە لەو ژوورە گڵۆپەکە ناکوژێنێتەوە یاخود ئەچێ بۆ حەمامەکە دەستنوێژ ئەگرێ یا دەموچاوێک ئەشۆرێ گڵۆپی حەمامەکە دوای خۆی ناکوژێنێتەوە. ئێمە هیوادارین لەم بەرنامەیەدا بتوانین هۆشیاری بڵاو بکەینەوە بە جۆرێک هەم کارەبا هەم ئاو بەپێی پێویست بەکاربێت چونکم نە کارەباکە نە ئاوەکە بە بەلاش ناتە بەردەستمان ئەگەر بزانن کارەبا و ئاو بە چ وەزعێک ئاگا لە دەستی ئێمەی هاوڵاتی قەت بە فیڕۆ نادەین چونکە ئەرکێکی زۆری لەسەرە، ماندووبوونێکی زۆری لەسەرە، تێچوونێکی زۆریشی لەسەرە. لەگەڵ هاوڵاتیانە ئەم پرسە تاوتوێ دەکەین، با بزانین ڕا بۆچوونان چییە سەبارەت بە فیڕۆدانی ئاو و کارەبا. لەگەڵ کامێرمانی هاوکارم پەیامەکان دەگوازینەوە، فەرموون لەگەڵمان بن. فایدەی نیە ئەوە من هەڵیشم کرد چوار گڵۆپم هەڵکرد بەس بەرپرسەیە دە سبلێتی هەڵکردووە. ئەوە مناڵمە لە پۆلی یەکە زۆر جار ئەو بە من ئەڵێ ئەڵێ دایە ئاوەکە کە دەست ئەشۆی یعنی وام فێر کردووە ئیتر خۆمانە فێر کردووە من باوکی ئیتر خۆی هەست کەسەکەێتە سەر ویژدانی خۆشی. هیتەری هەڵکرد عەفوو بەبێ ئەوەی کابرا لە ماڵەوەش بێ هەڵی کردوە ئەڵێ هاتمەوە ژوورەکەم گەرمە بێ هاتمەوە نازانم چی یا سبلێتەکە ئیشەکە کەسی تیا نییە ئەمە غەدرە بەڕاستی. ئەچیتە ژوورێکەوە بە نمونە ئەتەوێ مۆبایلەکەو بێنیت ژوورەکە تاریکە شەوە گڵۆپەکە هەڵ ئەکەیت گڵۆپی ژوورەکە مێڵەکەی تاکو مۆبایلەکە بدۆزیتەوە کاتێک کە مۆبایلەکە و هانی تا چەند هەوڵت داوە لە دوای خۆ گڵۆپەکان بکوژێنیتەوە کە ئیش بە ڕووناکی ژوورەکە نەماوە فریا ناکەویت چونکە لەبەر ئەوەی کە کارەباکە ئێستا بووە بە نوکە لە نوکەی مۆبایل خراپتری لێ هاتووە. گریمان ئەو کاتەنی کە کارەبا باش بوو ئەو کاتەنی کە بوون بە کارەبا لەوانەیە 15 سەعات بە تۆ درابێ 20 سەعات بە تۆ درابێ لە شەو ڕۆژەکە تا چەند هەوڵت داوە ئەو کارەبایە کە ئیشی پێ نەما کاتی دەدەر لە حەمامەکە دەست نوێژەکە و کرد دم و چاوەکە و شت دەست و پلەکە و شت لە دوای خۆت گڵۆپەکە بکوژێنیتەوە. من ئەڵم برا گیان فریا ناکەوی چونکە هیچ ڕابردوودا خۆ کارەبا هەبوو هەبوو لەوە بێش باش بوو ئەتکرەوە ئەوە ئەکرا بەس ئێستا ئەوە ناکرێ باشە تا چەند هەوڵە ئەدا ئەو گڵۆپانەی کە بۆ دەرەوە داناوە بۆ ڕووناکی حەوشە کە بەیانی هەستای لە خەو بیکوژێنیتەوە بە ڕۆژ ڕووناک ئیش نەکا. من ئێستا تەنانەت لەوە پێشیش نەوەک ئێستا تەنانەت لەوە پێشیش کارەبایە گڵۆپی دەرۆم دا نەئەگیسان. چونکە چاوم لە بەعزێ کەس بوو گڵۆپی دەرەوە هەمووی دائیسانی باخویی بەردەرگا هەمووی بەس یەکیان لەوە ئێستا من گڵۆپی دەریشەوە یەک دانە هەڵەکەم ئیتر بەسمە چونکە کارەبا ئەوە نییە. تا چەند هەوڵت داوە تەوافەیەک بۆ تەنکیەکەی سەربانە دابنێی کە ئاو هاتەوە پڕ بوو ئاوەکە قەتع کا نەک بەقەدەر ئەوەی کە ئەچێتە ناو تەنکی ئاوەکەت ئەوەندە ئاو بێتە خوارەوە یان کە ئۆتۆمبیلەکەو شۆ لە بەدرگا سۆندەکە فڕ نەیت و بڕۆیتە ژوورەوە. دامناوە هەمووی ئاوم بدەنەوە تافەم دا هەموو شتێکم داناوە ئاو نەڕشێ. دەستت خۆش بێت. چاکە. ئەی تا چەند هەوڵت داوە ئەو گڵۆپانەی کە شەو داتناوە ڕووی دەرەوەی ماڵەکەت حەوشەکەت ڕووناک بکاتەوە کە بەیانی هەستای پەنجەرەی لە پلاکەوە بیکوژێنیتەوە بۆ ئەوەی بە ڕۆژ ڕووناک کارەبا نەڕوا بۆچی بڕوا؟ ناڕوا هەموو دەکوژێنمە سەر. بەڕێزان ئەمڕۆ دەمانەوێت لەسەر دوو شت ئیش بکەین ئەویش بەفیڕۆدانی ئاو و بەفیڕۆدانی کارەبایە. لە دیار بەحرێک بیت لە سێ جار زیاتر دەم و چاوت بشۆری ئەچێتە خانەی ئیسرافەوە. یەکێ لەوانەی کە منی سەرسام کردووە پەیڕەو پرۆگرامی ئەم دەوڵەتەیە کە هیچی تیا بەسەر نییە. بۆ نموونە ئێستا حالیە سەعاتەکەی داناوە بەس هێشتا پلانەکەی دانەڕشتووە. فایدەی نیە ئەوە من هەڵیشم کرد چوار گڵۆپ ماڵ کرد بەس بەرپرسەیە دە سبلێتی هەڵکردووە. ئەوە مناڵمە لە پۆلی یەکە زۆر جار ئەو بە من ئەڵێت ئەڵێ دایە ئاوەکە کە دەست ئەشۆی یعنی وام فێر کردووە ئیتر خۆم مامەنە فێر کردووە من باوکی ئیتر خۆی هەست کەسەکەوێتە سەر ویژدانی خۆشی. هیتەری هەڵکردوە عەفوو بەبێ ئەوەی کابرا لە ماڵەوەش بێ هەڵی کردوە ئەڵێ هاتمەوە ژوورەکەم گەرمە بێ هاتمەوە نازانم چی یا سبلێتەکە ئیشەکە کەسی تیا نییە ئەمە غەدرە بەڕاستی. ئێستا گریمان کارەبا نییە بە فتیلە ئەژین ئێمە باشە بەڵام لە ڕابردوو خۆ کارەبا هەبوو تا چەند هەوڵدا لە ڕابردووە کارەبای ژوورەکەت کە ئیشی پێی نەما هاتی دەرە لە ژوورە بیکوژێنیتەوە کە چووی بۆ میوانی چراخانی ناو ماڵەکە و نەگڕێت باشە کە چووی بۆ حەمام دەستت شرای دەرەوە گڵۆپی حەمامەکە بکوژێنیتەوە. هەروامان لێکردووە هەروامان لێکردووە بەس فایدەی نییە فایدەی نییە ئەوە من هەڵیشم گرت چوار گڵۆپ ماڵ کرد بەس بەرپرسەیە دە سبلێتی هەڵکردووە خۆ دەزانی چینی فەقیر هەر وای کردووە ینی ئەگەر لەبەرەوە کارێک لەبەرەوەی کە زیادە سەرم نەکات لەبەرەوەی بارەوە بێت و لەوانەیە بیکوژێنێتەوە سبلێتی نییە ینی چوار گڵۆ بە احتمالی هەیە ئەو چوار گڵۆ بەژەر نەیەڵێ بگڕێ. گلەیەکتان لێ ئەکرێ دەوترێت کە یەنە بەدرگا بێتاقەتی سۆندەگا گرن بەدەستیانەوە بەدڵی خۆیان ئاو سەرفەکەن جەنابت تا چەند هەوڵت داوە بەپێی پێویست ئاو بەکاربێنیت؟ وەڵا زۆریش زۆریش هەوڵم ماوە بەس هەموو شەر نییە هەموو ئافرەتێکی شەر وا بێت هەمووی وەکو یەک باسی هەمووی ناکەم باسی نمونە هەمووی وا نییە ئیتر هەچ کەسە و بەپێی ویژدانی خۆی هەیە ویژدانی هەیە لە بەلۆعەکەی ماڵەوە کە دەستی ئەشوا دەست پێوە ئەگرێت بەس هەیە وا نییە هەوێ قاپ ئەشوا ئیشێکی تر ئەکە ئاوەکە ئەڕوا هەتا لە ئیشەکە تەواو ئەبێت ئەویش ئەکەوێتە سەر ویژدان. تا چەند هەوڵت داوە کە چوویتە حەمامەکە دەستت بشۆری دوای نان خواردن ئەو گڵۆپەی کە لە حەمامەکەیە کە هاتیە دەرەوە گڵۆپەکە بکوژێنیتەوە یاخود ژووری نووسنەکەت کە چووی بۆ نمونە جانتاکەو بێنی کە هاتی بۆ بازاڕ گڵۆپەکان بکوژێن دوای خۆ هەمانە ئەڕوا بۆ میوانی ئەچێ بۆ بازاڕ گڵۆپ هەمی ئیشەکە تا ئەڕاتەوە. نا زۆر زۆریش ئەوە مناڵمە لە پۆلی یەکە زۆر جار ئەو بە من ئەڵێت ئەڵێ دایە ئاوەکە کە دەست ئەشۆی یعنی وام فێر کردووە ئیتر خۆم مامەنە فێر کردووە من باوکی ئیتر خۆی هەست کەسەکەوێتە سەر ویژدانی خۆشی. وەڵا من وەکو خۆم باشە یعنی هەوڵم ماوە یعنی بەپێی پێویست بەکاری بێنم. باشە ئەی بۆ کارەبا تا چەند هەوڵت داوە تا چەند هەوڵت دا ئەونەی کارەبا هەیە ناڵێن کارەبا ئێستا زۆر کەمە بەڵام خۆ لە ڕابردووە کارەبایکی باش هەبوو تا چەند هەوڵت داوە کارەبای ئەو ژوورەی کە ئیشی پێی نییە بیکوژێنیتەوە؟ تا حەدێ باش تا حەدێ باشە یانی بەپێی پێویست. بەپێی پێویست شت بەکاردێنی؟ ان شاء الله هەرواشە بین ان شاء الله. شەو کە پێش ئەوەی بخەویت مەجموعەی گوڵۆپت هەیە لە لە دیوارەکەی دەرەوە هەڵواسراوە یاخود لە حەوشەی دەرەوە هەڵواسراوە شەو هەڵی ئەکەیت تا چەند هەوڵت داوە بەیانی کە هەستای بیکوژێنیتەوە؟ وەڵا هەمووی کوژێنمەوە هەموو بەیانی کە هەڵەستم مناڵی نێرم بۆ قوتابخانە پێش ئەوەی بیاننێرم گڵۆپەکان کوژێنمەوە. کەس هەیە بەرامبەری تۆ بێ ماڵی سەیرەکەی نی بە ڕۆژا گڵۆپەکەی نەکوژێتەوە؟ بەڵێ هەیە زۆریش. هەست بە چیەکەی لەو کات؟ وەڵای گوناحە بێ بیکوژێنیتەوە بۆ خۆمان باشترە گەر بیکوژێنینەوە بەڵێ. بۆ خۆمان باشترە. بۆ مەسەلەی ئاو گلەیەک لێیەوە ئەکرێ دەوترێ یەنە بەردرگا هەندێکیان بەدڵی خۆیان ئەم سۆندە گرن بەدەستیانەوە بۆ سیارە شۆردن بێ بۆ بەدرگا شۆردن بێ بەدڵی خۆیان ئەم ئاوە سەرفەکەن چونکە ئەم ئاوە بەڕاستی بە بەلاش نەگەشتە دەستی من و تۆ وانە؟ بەڵێ ئەگەر خۆمان باش ڕای بگرین بۆ خۆمان باشترە بێت دەست پێوە بگرین باشترە تر هەیشە گوێی لێ نییە هەیشە بەڵێ ئێمە خۆمان سیارەمان هەیە بەتایبەت قەت لە ماڵەوە نایشون بەس لە خەسلێش تر هەیشە لە ماڵەوەی شوە. چەند هەوڵت داوە نەهێڵی تەنکی سەربانەکە و ئەوی پیا بڕێت چونک جاری وایە ئەوەندەی ئەچێتە تەنکیەکەوە بە قەدرەوەش ئەڕژێت و ئەچێتە ناو گەلی زێرابەکەوە. بە تاکی دوایە وەڵای هەوڵە دەم نەڕژێتر هەتا مەجالم هەبێ هەوڵە دەم نەڕژێت. تا چەند هەوڵت داوە. بۆ تەنکیەکەی سەربانت تەوافە دابنێی بۆیە کە ئاوەکە هاتەوە گەر خۆش لە ماڵ نەبووی ئەو حەرزە بە دیاریەوە و ئاوەکە بگرێتەوە چکن زۆر جار دەبینی ئەوەندەی ئەچێتە تەنکیەکەوە ئەوەندە ئەچێتە ناو گەلی زێرابەکەوە. وایە وەڵا وایە ئێمە هەموو چ سەربانمان چ هەموو ئەو شوێنانەی ڕەبتی بە سەرفبوونی ئاوەیە هەمووی تەوافەمان بۆ داناوە ڕێک و پێک و هیچ مشکلەیەکمان نییە بەڵام پێویستە هەموو هاوڵاتیەکیش ئەوە بەرچاو بگرێت لەبەرەوەی ئیمساڵ ڕووبەڕووی قەیرانی وشکە ساڵیش ئەبینەوانێ ئەم قەیرانە زیاکە گەر بزانی. تۆ هەموو ماڵێک جەنابت و هەموو کەسێک مەجموعەی گڵۆپیە لەسەر دیوارەکەی دەرەوە دایناوە بۆ ڕووناکی حەوشەکەی تا چەند کە شەوان گڵۆپەکە و هەڵکرد بەیانی کە هەستای دنیا ڕووناک بۆ گڵۆپەکە کوژێنیتەوە بۆی کارەبا بە فیڕۆ نەچێ. من وەکو خۆم جارێ هەر نیمە لەبەرئەوەی ئەزانم وڵاتەکەمان جارێ لەم ئاستەیایە تەنانەت بۆشمە وایەرمان بۆ ڕاکیشاوە بەڵام بۆمان دانەناوە بەعزە شوێنێک تەنانەت گڵۆپی ژێر سەقفەکانیشمان ئەوانەش ئەبێ ئاساییە بۆ شەوان بەڵام بەیانی کە هەستای بیکوژێنەوە. بەڵام ئەگەر کولی ماڵێ گڵۆپێ دوو گڵۆپ بکوژێنێتەوانێ ئەوە ئەم کێشەی بێ کارەبایی و ئەزمەی کارەبا و ئەم شتانە نامێنێت بە حەقیقەت ئەوە شتێکی جوانە هەموو هاوڵاتیەک بیکات شتێکی چاکە ئیشێکی باشە. کەسانێک هەیە سەیارە ئەشوا لە بەدرگا ئاساییە گەر بیشوات من خۆم کە ئێستا پێشەشکارێکم لە بەدرگا سیارەم شۆردووە بەڵام شۆردنەکە بەو جۆرە بێت لە دوای تەواوبوونی سیارەکە ئاوەکە بگریتەوە کەسانێکمان هەیە تەلەفۆنی بۆ دێ بە دەدەقە قسە ئەکە ئەو ئاوە هەرە ڕات کەسانێکمان هەیە دوایەوەی سیارەکەیشی شۆردووە ئاوەکە هەرە ڕۆ ئەم خەریکی وشەکردنەوەیەتی لەوانەیە 20 دقە زیاتر خەریکی وشەکردنەوەی سیارەکەی بێت دوایەوە سیارەکە بارە دەرەوە ڕێکوپێکات ئێشتا ئاو هەرە ڕوات ڕەئت چیە لەسەر ئەمە؟ گوناحە بەڕاستی بێ ویژدانیەوە شتێکی باش نیە و شتێکی جوانە لەبەرەوە ئاو سەرچاوەی ژیانە پێویستاتێکی ڕۆژانەی هەمومانە گوناحە تۆ ئاوێکی بەلوعێتەوە ئەو نە پێویستە بۆ تەنکی خۆت بۆ مەسرفی خۆت بیگەرە تەنکیەوە گوناحە پێ من بێکیان خۆم قەناع بە قەناعەتەوەڵم هیچ تازە سیارە پێ نەشۆردووە بەس بە ئاوی بەخوا بە ئاوی بیرمانە بە ئاوی بیر شۆردوومە ئەزانی دواجار هەر خۆشمان زەرەرەکەین ئەگەر بەرپرسێک لێ بیت لێک بیتەوە بەرپرسێ زەرەر ناکە لەبەرەوەی ئەتوانێت تەلەفۆن کا بۆ دایرەی ئاو بە تەنکەر بۆی بچێت باشە بەرپرسێک ئەگەر کارەبای نەبێ بە نمونە ئەتوانێت مۆلیدەیەکی زەبەلاحدان لەسەر بانەکەی خۆی بەڵام تەنها ئێمەی هاوڵاتی زەرەکەین ئەگەر ئاو و کارەبا دەست پێوە نەگرین وانە بەڵێ وایە ئەوە گومانی تیا نیە بەس فەقیرێکی وەکو من و تۆ و پیاوە زەرەر دەکات بەڵام یەکێکی وەکو بەرپرسەکان مۆلیدەی هەیە بیری هەیە لە باتی بیرە من بەرپرس دەزانم دە دە بیرینتی وازی لێیاوە ماغە هیچ بەرپرسێک ئەوە گومانی تێ لەم وڵاتی من و تۆ لە بەروار بەخوا من و تۆ زەرەر دەکەین هیچ بەرپرسێک زەرەر ناکا ئەوە کارێکی بێ ویژدانیش ئەگەر من بچم ئاوی بەلوعە بێتەوە بچم سیارەی پێ بشۆم ئەچمە بە غاسێکەی شۆم بۆچی گوناحە بەڕای من شتێکی جوان نییە ئەرا وەڵایی بە پێی پێویست بەکارمێناوە یعنی سبلێت ئەسڵەن هەر بەکاری نایەنم شتێکی یعنی ئەوەیە کارەبا زۆر سەرفەکات اینجا ئاویش ئەونەی پێویستە لەوە زیاتر گوناحە یعنی زیادەی بەکاربێنی باشە کەسانێکمان لێ سەیرەکەی کە دێ بۆ بازاڕ کە ئەچێ بۆ میوانی بە تایبەتی شەوان گڵۆپەکانی ماڵەکەی ناکوژێنێتەوە ئەمە هەر یەکەم مەترسییە کە ئەگەر شۆردێکی کارەبا بێ خوانەخوازە ماڵەکەی گڕ بگرێ دوو بە فیڕۆدانی کارەبا تۆ کاتێ لە ماڵەوە نیت چ پێویستەکە بە ڕووناکییە وانییە؟ ڕاست وەڵی زۆر کەس هەیە بەکاری یعنی غەدرێکا کە کارەبا زیا بەکارێنێ گڵۆپەکان ناکوژێنێتەوە بچۆ سەیری ئەو دیو کە سیتەکە یعنی کەسی تیا نییە زۆربەی باخ و هینەکان کەسی تیا نییە سەیرەکەی هەر هەمووی کارەبا و بلاشتۆری هەڵکردو یا لە ماڵەوە لە ناوشار سۆپای هەڵکردو بەبێ ئەوەی هیتەری هەڵکرو عەفو بەبێ ئەوەی کابرا لە ماڵەوەش بێ هەڵی کردوە ئەڵێ هاتمەوە ژوورەکەم گەرمە بێ هاتمەوە نازانم چی یا سبلێتەکە ئیشەکە کەسی تیا نییە ئەمە غەدرە بەڕاستی. یاخمانە تەنکی سەربانەکەی ئاوی پێ ئەڕوا بەدڵی خۆی یا لە بەدرگای سیارە ئەشۆرێت بەدڵی خۆی ئاوەکە سەرف ئەکا سۆندەکە لە عەرزایە و ئاو ئەڕوات ئەمە لە کاتێکا چ ئاو چ کارەبا بە بەلاش نەگەشتە دەستی من و تۆ ماندووبوونێکی زۆری دەوێت تا ئەگاتە لای من و تۆ. هەمووی ئیسرافە بەڕاستی یەعنی خەڵکێ نەک هەفتەی جارێ هەموو ئێوارێ ئاو بەکار ئاو بەکارێنێ و سارەی پێشەوە غەدرە بەڕاستی شتێکی خراپە هەر لە ڕووی دینیشەوە لە ڕووی ئینسانیەوە شتێکی خراپە. پێغەمبەری خوا صلی اللە وسلم بە کابرایەک ئەفەرموێ ئەگەر لە دیار بەحرێک بیت لە دیار بەحرێک بیت لە سێ جار زیاتر دەم و چاوت بشۆری ئەچێتە خانەی ئیسرافەوە پێویست نییە زیادەیە بۆیە بە شێوەیەکی گشتی هەر کەسێک بەڕاستی خۆی بە کەسێکی ملتەزیم بزانێ و بە شوێنکەوتەی پێغەمبەری خوا بزانێ صلی اللە وسلم ئەبێ ئاگادار بێت لە بەفیڕۆدانی ئاو لە بەفیڕۆدانی کارەبا لە بەفیڕۆدانی هەر شتێکی تری سەرەواتی ئینسان لە ژیانە. تۆ زانی مامۆستا دواجاریش هەر میللەتەکە خۆی زەرەر دەکات بە نمونە کارەبای زیاتر سەرفەکات کارەبا کەمترە بێتەوە ئاو زیاتر سەرفەکە ئاو کەمترە بێتەوە هەر دواجار هەر خۆشمان زەرەر دەکەین زانی. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە دواتر هەر میللەت باجەکەی ئەدا ئێمە هەندێ جار بە فرسەتی ئەزانین ئەڵێن مادام کارەباکە کەمە کە مادام کارەبا هاتەوە با هەموو شتەکان پێ بکەین. هەرچی گڵۆپ هەیە دایبگرسێنن، هەرچی split هەیە دایبگرسێنن، هەرچی ئاو هەیە بە کەیفی خۆتان ئیشی پێ بکەن، بەڵام دواتر لە نەتیجەیە هەر خەڵک و میلەت و گەل زەرەر ئەکا. وە لە ڕاستی ئەگەر کارەبا زۆریش بێ، ئەگەر بەڕاستی هاوکاری و تەعاون نەبێ لە نێو لە نێو میلەتا و خەڵکی دەستبارگەری حکوومەت نەبن، لە لە سووەوە چێ بۆ ئەسوە، لە خراپەوە چێ بۆ خراپتر. بۆیە بەڕاستی هەموو لایەکمان پێویستە دەستبارگری یەکتری بین بۆ ئەوی کە تۆزێک تۆزێک لەو لەو قەیرانی کارەبا و ئاوە تێبپەڕێنین و تۆزێ چاکتر ببێتەوە ئیشەڵا. یەکێ لەوانەی کە منی سەرسام کردووە پەیڕەو پرۆگرامی ئەم دەوڵەتەیە کە هیچی تیا بەسەر نییە بۆ نمونە ئێستا حالیا سەعاتەکەی داناوە بەس هێشتا پلانەکەی دانەڕشتووە. فایدەی نیە ئەوە من هەڵیشم گرت چوار گڵۆپم هەڵکرد بەس بەرپرسەیە دە سبلێتی هەڵکردووە. ئەو مناڵمە لە پۆلی یەکە زۆر جار ئەو بە من ئەڵێ ئەڵێ دایە ئاوەکە کە دەست ئەشۆی یعنی وام فێر کردووە ئیتر خۆم مامەنە فێر کردووە من باوکی ئیتر خۆی هەست کەسەکەوێتە سەر ویژدانی خۆشی. هیتەری هەڵکرد عەفوو بەبێ ئەوەی کابرا لە ماڵەوەش بێ هەڵی کردوە ڵێ هاتمەوە ژوورەکەم گەرمە بێ هاتمەوە نازانم چی یا سبلێتەکە ئیشەکە کەسی تیا نییە ئەمە غەدرە بەڕاستی. ئاو کارەبا وەکو وەحدەی مۆبایلی لێ بێت چۆن بۆ نمونە ئەم کارتەی ئاسیاسێڵ یەک خولەک 60 دینارە بات چەند خولە قسەکەی ئەونەی تیا ئەبێت ئەگەر ئاوای لێ بکرێت پێت وانیە خەڵک زیاتر ئیحترامی ئاو کارەبا بگرێ؟ زۆر ئاسایە ئێستا من خۆم لە ئەوروپام ئەو بەرنامەی هەیە خۆم لە بەریتانیا ئەژیم. هەتا تەکسیش وایە وابزانم بە پێی کیلۆمەترە. بەڵێ ڕاستە ئارەوەڵا هەمووی ئاوایە ئێستا من بۆ نمونە ئەم کڕی بۆ ماڵەکەی خۆم بای دە پاوان مەکڕی ئیتر ئەو دە پاوانە مەحدود بوو من تا چەنێ بەشمەکە. زۆر عەدالەتیش ئەزانی. زۆر زۆر بە تەئکید ئەو زەخت و وینەش نامێنێ بەس ئیتر حکومەت خۆی ئەو پلانەی نایەوێ نایەوێ بیکا بەڕاستی. کەسانێکیشمان هەیە بە تایبەتی ئافرەتە بەڕێزەکان یانی ئەچن بەردرگا ئەشۆرن بەدڵی خۆیان ئەم ئاوە ئەڕوات یا تەرکی سەربان ئەبینی تەوافێکی بۆ دانەناوە ئاوێتە خوار جاری وا هەیە تەنکیەکە چەنی تیا ئەونە ئەڕوات بجار پێی ئەزانێ. یەکێ لەوانەی کە منی سەرسام کردووە پەیڕەو پرۆگرامی ئەم دەوڵەتەیە کە هیچی تیا بەسەر نییە بۆ نمونە ئێستا حالیا سەعاتەکەی داناوە بەس هێشتا پلانەکەی دانەڕشتووە تۆ پێش ئەوەی سەعاتەکە دابنێی نابێ بۆیان بکەی بە قفڵ هەر بەو شێوەیە کە تۆ داناوە ئەی باشە سەعاتە بۆچی دانراوە هەرێ ماڵی 40 هەزاران بۆچی لێسەنون بۆ ئەوە لێیان سەنون کە ئەویش بە شێوەی کارەباکە بەو شێوەی پلانە کە چەند سەرفەکات. پێت وانیە دەکەوێتەوە سەر هۆشیاری هاوڵاتی خۆی حکومەت چی بکا خۆ حکومەت ناتوانێ هەموو ماڵێ پۆلیسێکی بۆ دابنێ بە نمونە ئەبێ هاوڵاتی خۆی وەعی ئەوەیە بێ کە هەم ئاوەکە هەم کارەبەکە بە پێی پێویستی خۆی بەکاری بێنێ کەسانی وامان هەیە بۆ نمونە ئەڵێ وەڵا خۆ شەو ڕۆژە سێ سەعات کارەبای ڕئیسیە هەرچی لە داخە هەرچی گڵۆپ و هەرچی لیتەر و سبریت و سەلاجەم هەموو ئیش پێ ئەکات پێت وانیە مە هەڵە بێ؟ بۆ خەڵک نا من نایگرمە تاوانەکە ناخەمە سەر خەڵک چونکە ئەوە ئەو پلانە ڕەبتی بە دەوڵەتەوە هەیە هەتا قانون باڵادەست نەبێت یاسا سەروەر نەبێت و شتەکان ڕێک نەکا خەڵک ناتوانێت ڕێک بێت چونکە ئەوە ئیسا حالیەن بۆ نمونە نمونەیەک گەرنەوە ئەڵێ ئەگەر بەریتانیا کە هەمووی کامێرەیە کامێرەکانی بکوژێنەوە ئەزانین لە شەو ڕۆژەکە حسابی ئەوان کردوە چی ئەقەومێ چەند نەفەر ئەکوژرێ چەند تاڵانی و دزی ئەکرێت ئەمە هەم شتانە هەمووی پلانی بە حکومەتەوەی خەڵک نییە خەڵک هیچ تاوانێکی نییە بەس بێ سوورکردنەوە هێز گرنگە بێ بەوە بە تەکیید بەس ئەو هێزە نا بەو شێوەیە بەو شێوەیە کە تۆ دائەنێ بە شێوەیەکی هێزێک بە شێوەیەکی نەرم بەو شێوەیە کە ئا سیستەماتیک بێت کە نەزەختیشە لەسەر خەڵک وەیتر ئەو خەڵکە خۆی عدالەت دروستەکات خۆی لە خۆی ئەچێتە سەر سکە ئەگەر ئەو بەرنامەیە دانێن. باشە کارەبا نییە بەس خۆ ئاو هەیە هەست ناکەی ئاوی زۆر بە فیڕۆ ئەدرێ ماڵی وا هەیە بینیت چەند ئەچێ لە تەنکیەکەی ئەوەندە ئاوە ڕوات ئافرەتی وا بینێتە بەردرگاکە بە سێ چارەک سۆندەکەی بەدەستۆیە ئاوڕشێنی بەردرگاکە بێتاقەتی ئەمە کارێکی هەڵە نییە ئەمە زەرەر لە لە نیشتیمانی دواجار هەر تۆی هاوڵاتی زەرەرەکەی حکومەت زەرەر ناکات تۆی هاوڵاتی زەرەکەی ئەمە کارێکی دزێ و خراپ نییە؟ بەرەوەڵا تاکید کارێکی زۆر باش نییە کە تۆ دەست بە ئاوەوە نەگری چونکە چاو لە خۆ مەکە هەیە ئەو بەلوعەیە تەواو بەرەیاتەوە بە لێشاو ئاوەکە بەرەداتەوە و تر پاش کەمێکی تریش ئیتر ئەڵێ وەڵا ئاو گەڕەکی وا ژێ سێ ڕۆژ ئاوی نییە بە نموونە. ئەرە وەڵا من بە دە ڕۆژیش نەمبوو. باشە ئەگەر گەڕەکەی سەرۆ بیگرێتەوە بە دڵنیای ئاوەکەی بۆ تۆ وایە؟ وەڵا تاکید بۆ دراوسێکەشمە ڕا نەوەک بۆ خۆم. ئەگەر گڵۆپێکیش بکوژێنیتەوە چ بۆ دراوسێکەی ترت؟ ئەرە وەڵا. کەواتە ئەبێ خۆمان ئەبێ هاوکار بین. خۆمان ئەبێ هاوکار بین بەس ئەوەی کە لە پێشمانەوە ئەبێ ئەو هاوکار بێ نەوەک ئێمە. خەڵکانێکمان هەیە زیاتر لە دە گڵۆپی بەس بۆ سەر حەوشە و دیوارەکەی داناوە ڕۆژ تا ئێوارە ئەبینیت ئێستەش لەم بێ کارەبایە گڵۆپەکانی هەر ئەگڕێت. نەک هەر گڵۆپ نەک هەر گڵۆپ جاشەڵا هەر بە گڵۆپ تەواو بێ لەوانەیە بڵێم سەد گڵۆپ هەڵکە بەقەی سبلێتە دەوری نەبێ بەقەی بۆیلەرێ دەوری نەبێ لەوانەیە هەر نەشی کوژێنێتەوە ئەوانە. بۆیلەرەکە تا حەدێ ڕەنگە زەروری بێ بۆ زستان ئەڵێ ئاوێکە مناڵێکی پێ ئەشۆم خۆمی پێ ئەشۆم دەستنوێژێکی پێ ئەگرم. ئەویش ڕادەی خۆی هەیە ئەتوانی شەوێ سێ سەعات دەڵی کە ئەونەی گەرم بوو تۆ هەر بکوڵێت ئاوان شتی وا نابێ. هەشمانە ڕاست دەکەی 24 سەعات گڵۆپەکەی ئیش ئەکات و ناکوژێتەوە. بە تاکید وایە. باشە. تا چۆن هەوڵت داوە تەوافەیەک بۆ تەنکی سەربان دابنێی کە ئاوەکە هاتەوە خۆشە لە ماڵ نەبوویت ئەو حەرەس بێ بە دیارەوە تەوافەکە ئاوەکە بگرێتەوە و بەفیڕۆ نەڕات چونکم زۆر کەس دەبینی جاری وا هەیە ئەوەندەی ئەچێتە تەنکیەکە زۆر لەوە زیاتر ئەچێتە ناو گەلی زێرابەکەوە. بە تەئکید وایە بە تاکید تاوافشم داناوە و داشی ئەنێم هەر ئەمە شتێک نییە بڵێ دانێ گوناحە ئەو ئاوە بۆ بڕوا شتێک نییە تۆ ئەو ئاوە بەفیڕۆ بۆچی بڕوات. چی بەو کەسانە دەڵێی کە ئاو و کارەبا بە فیڕۆ ئەدەن؟ وەڵاهی چی پێ بڵێم یانی کابراکەوێ سەر ویژدانی خۆی یانی ئەوە ویژدان نییە تۆ بێنی ئاوێک بڕوا لە پای چی یانی هیچ ئیسفادەیەک ئەگە ئیسفادەیەک بە شتێک ئەگات با بڕوا بەس هیچ ئیسفادەیەکی نییە بچێتە زێرا بۆ بچێ ئەم نەچێ هیچ دەورێکی نییە. قەت ڕۆشتیتەوە بەسەرا خێزانە ببینی کچەکەت ببینی لەبەر درگا سۆندەکەی بەدەستەوە بێت ئاوا بەدڵی خۆی ئاوڕشێنی بەر درگا بکا؟ دراوسێکانمان زۆریان بەڵام بە هیچ شێوەیە من ڕێم پێ نەیاون خۆم بیرم هەیە خۆم بیرم هەیە کە ئاوەکە یانی گەر بمەوێ ئەمەنەی پیایەتە دەروانێ نەمهێشتووە مەگەر دراوسێ وتبێتی ئاومان نییە ئاوم مابێتێ ئەمەنە نەمێشتووە یەک دڵۆپ بە زیایە بڕوا هیوادارم هەموو هاوڵاتیەکیش وەکو ئێمە بێ هەست بە پرسیا هەست بە بر هەست بە هەموو شتێ بکات چ لە ڕووی کارەباوە چ لە ڕووی ئاوە لە هەموو شتێکەوە کە ئێستا ئێمە وڵاتەکەمان پڕ پڕە لە قەیران لە هەموو جۆرەکانی هەر لە کارەباوە هەر لە هەموو شتێکەوەی تر. پێغەمبەرمان محمد درودی خوای لێبێت دەفەرموێت، کلکم راعی وکلکم مسئول عن رعیته هەمووتان شوانن هەمووشتان بەرپرسیارن لەوەی کە لەبەر دەستاندایە بەڕاستی ئێمەش بەرپرسیانین لەو ئاو و کارەبایی کە دێتە بەردەستمان پێویستە بەپێی پێویست بەکاری بێنین ئەگەر من چوومە ژووری میوانەکە لە کاتێکا ئیشم بەو ژوورە نەما کە هاتمە دەرەوە پێویستە گڵۆپەکە بکوژێنمەوە ئەگەر چوم بۆ حەمامەکە دەستم شت پێویستە کە هاتمە دەرەوە گڵۆپەکە بکوژێنمەوە ئەگەر بەیانی ڕۆژ بوویەوە پێویستە گڵۆپەکانی دەرەوە بکوژێنمەوە بە ڕۆژ ڕووناک ئیش نەکات پێویستە نەهێڵم تەنکی سەربانەکەم ئاوی لێ بێتە خوارەوە پێویستە نەهێڵم لە بەدرگا ئاو بە فیڕۆ بچێت و ئاوڕشێنی پێ بکرێت. ئەگەر سەیارەشم شت بە نموونە با ئەوەندە بەکاربێنم کە پێ پێویستی سیارەکەمە نەک لە دوای سیارەکەش بە نیو سەعات ئاو بڕوات من خەریکی وشکردنەوەی سیارە بم و خەریکی تەیار ڕەشکردنەوە بم بەڕاستی هاوڵاتیان هەموو لەگەڵەوە دابوون کە پێویستە دەست بە ئاو و کارەباوە بگرین چونکم دواجار هەر خۆمان زەرەرەکەین هەر خۆمان بێ کارەباین لە ئێستادا هەر خۆمان بێ ئاوین جاری وایە لە هاویندا بە تایبەتی گەڕەکی وا هەیە بە سێ ڕۆژ ئاوی نییە من خۆم چەندین جار لەبەر بێ ئاوی ماڵم چۆڵ کردووە هیوادارین ئەم بەرنامەیە بێتە پەند و ئامۆژگاری بۆ هەموو کەسێک ئەگەرچی کارەبا زۆر کەم بێ لە شەو ڕۆژێکدا تەنها یەک کاتژمێرە بێت با بێ پێویست بەکاربێنین نەکەوین بە ڕقا بڵێن وەڵاهی ئەبێ هەرچی گڵۆپە هەڵیکەین هەرچی سەلاجە و سبلیت و هەرچی بۆیلەرە هەمی هەڵکەین هیتەر هەڵکەین کارەبا هەڵکەن ئاو بە فیڕۆ بەن ئەمە دواجار هەر خۆمان زەرەرەکەین هەر ئەبێ خۆشمان باجەکە بین هەر خۆمان بێ ئاو بێ کارەبا دەبین هیوادارین پەیامەکانمان بگاتە شوێنی خۆی هاوڵاتیان هۆشیار بن لە بەکارهێنانی ئاو و کارەبادا چون بەپێی شەرعیش هەر شتێک لە حەدی خۆی لایە ئیسرافی تێدا کرا حەرامە و نەهی لێکراوە پەیامی ئەم جارەشمان گەیشتە پایەن تا پەیامێکی تر هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.